سڵاو خۆشەویستان، ئەو کاتەتان باش. دووبارە زۆر خۆشحاڵم هاتمەوە خزمەتی ئێوەی بەڕێز لە بەرنامەی ژەمی ڕەمەزانی کەناڵی دیمەن. ئەوڕۆ کوبەکی برنج دروست دەکەین لەگەڵ دوو جۆر زەڵاتە، زەڵاتەی ئۆفۆگادۆ و چەوەندەر. لێرە لە بۆ دروستکردنی کوبەی برنج پێویستمان بە برنجی خڕە. زۆر کەس هەیە پرسیار دەکە ئایا برنجەکەت هەرچ جۆرێک بێت کێشە نییە، هەیە برنجی بایع بەکاردێنیت ئەویش تەواوە. برنجەکەی دەکوڵێنی لەگەڵ تۆزەک خوێ، یعنی خوێی لە برنجەکەی دەکەی ئەوجە دەیکوڵێنی. دەتوانی پەتاتەشی تێکەی. ئەو برنجەی جوان جوان دەشێلین. برنجەکەت کە دەشێلی نابی نە زۆر گەرم بی نە زۆر سارد بی، لەبەرەوەی ئەتا خۆی بگری. برنجەکەی لێرە جوان جوان دەشێلین. ئەگەر تێبینیتان کردبی تۆزە گەرمیشە هەڵمی لێ هەڵدەستی، لەبەرەوەی ئەگەر ساربی خۆی ناگری. ئاوە بەو شێوەیە دەبی بیشێلی جوان. لە بۆ ناوەکەشی قیمەمان حازرە، ئێستا قیمەکەی دەخەینە سەر ئاگر. قیمە و دەتوانن کشمیش و بادەم و هەر شتێک حەزتان لێ بیتێکن. ئێمە تەنها قیمە و پیاز و دەتوانن پیازی شتێ نەکەن لەگەڵ کەرەوز و خێو بیبەر ڕەش. ئەوە ستاندارتی کوبەیە، هەر بەهاراتێک یان هەر ڕەنگێک. زۆر کەسێ دەتوانی زەردەچەوەی لەو برنجەی کە بۆی زەردی کات. ئەوەش یەکێکە لە بژاردەکان کە لە من لە ناو عەرەبەکان دەیبینم زیاتر. ئێستا تقریبا برنجەکەمان تەواو بوو، تۆزێک شێلانی مایە. لێرە تاوەیەکم هەیە قیمەکەی دایەمە ناوێ بەبێ هیچ شتێک، بەبێ هیچ ڕۆنێک جارێ. ئەگەر قیمەکەتان چەوری کەم بوو دەتوانن کەمێک ڕۆنی بۆ زیاد بکەن. لێرە زەیتی زەیتونمان هەیە، لەبەرەوەی دکتۆرمان لەگەڵە با بڵێ بە تەندروستی دروستیان کردیە. ڕۆنی تەندروست زەیتی زەیتونە و دکتۆریش لەو بەرنمەیە ئاماژە بە زیانەکانی ڕۆن دەکات و زۆر پرسیاری تایبەتیشمان بۆ ئامادە کردووە. خۆشەویستان ئێستا برنجەکەمان دەخەینە لایەک هەتاکو قیمەکەمان حازر دەبێ. ئێمە وردە وردە لەگەڵ دەستی خۆمان هەڵدەستین بە دروستکردنی زەڵاتەکان. با لە زەڵاتەی ئەفۆگادۆ دەست پێ بکەین. پێکاتەکانی ئەفۆگادۆ، پیازی سوور، ئەفۆگادۆ، پیازی سوور. وەکو زانیاریەکیش ئەگەر ئەفۆگادۆت کڕی حەزت کرد بزانی نەرمە یان ڕەقە، ئێرەی کۆتاییەکەی دەستەچی لێدا ئەگەر ئاوا نەرم بوو ئەوەیان زۆر ڕەقە، زۆر توندە. ئێمە پێویستمان بەو نەرمەیە. ئەفەگادۆ، پیاز، خیار، خاس، تەماتە. لە بۆ سۆسەکەشی خەلی بەلسەمیک، ئاوی لیمۆ، زەیتی زەیتون، ئۆریگانۆ، خوێ، بیبەری ڕەش. ئەو پێکهاتانە تێکەڵ دەکەین و سۆسێکەکەی کە گوتمان لێی دەدەین و زەڵاتەی ئۆفۆگادۆکەمان حازر دەبی. یەکەم هەنگاو ئەفۆگادۆیەکەی چا دەکەین بە چەقۆیەک ئاوا دەسوڕینەوە بەو شێوازە دەکەینە دوو پارچە. چەقۆیەک لێرە دەدەین ئاوا دەسوڕێنین ناوەکەی دەردێنین. ئێستا لێرە لەو حاڵەتە ئەو پارچەشتان بە دوو شێواز لۆ دەکەم، دەتوانن ئاوای لێ بکەن. دەتوانن ئاوای لێ بکەن، ئاوا دەری بێنن بەو شێوەیە، چونکە پێستەکەی زۆر نەرمە. و بەشەکەی تریش دەتوانن مڵاکێک بێنن. دەتوانن هێدی هێدی بەو مڵاکە هەڵی کۆڵن ئاوە بەو مڵاکە لەگەڵ لێوارەکەی ئەوە کامیان لە ئاسان بوو بەو شێوازە بیکە. ئەفۆگادۆ یەکە لە میوە هەرە بەسوودەکان، هیوادارم دکتۆر تۆزێک زانیاریمان بداتێ لەسەر ئەفۆگادۆ و زۆر زۆر حەزی لە ئاوی لیمۆیە، لەگەڵ لیمۆ زۆر زۆر خۆشە کە ئەوها دەیخۆی تۆزێک هەست بە تاڵی دەکەی، بەڵام کە ئاوی لیمۆ لەگەڵ تێکەڵ دەکەی نەکەیەکی یەکجار جیاواز دروست دەبێت. ئەفۆگادۆیەکە دەخەینە ناو تاوەکەی ئەو کاسەی کە هەمانە، ئەو پارچەش ماوە تۆزێک ئەوەش ورد دەکەین. ئێستا بە خێرایی پیازمان هەیە. با هەنگاوەکانمان خێراکەین لە بۆ دروستکردنی زەڵاتەکەی. پیازەکانیش ئاوا دەیکەینەوە بە دەست جوان دەیخەینە سەر ئەفۆگادۆیەکەی وەکو شێوازی زەڵاتی یۆنانیەکەی. لێرە خاسمان هەیە، خاسەکان لە بۆ زەڵاتی ئەفۆگادۆ ئەگەر پێویست ینی کاتت هەبوو بیخە ناو ئاو زۆر باش دەبیت. پاشەوەی کە وردت کرد بیخەیتە ناو ئاو زۆر کاریگەری باشتر دەبی، ئەگەر نا هەر ئاوە جوان جوان بیشەوە. خاسەکان دووبارە بەستەری دادەینەوە جارێکی تر ئەوە لەگەڵ دەستمان کۆی دەکەینەوە دەیخەینە ناو کاسەکە. لێرە سەرێک لە قیمەکەمان دەدەین، هەندێک ئاڵوگۆڕی دەکەین لەوەی جوانتر سوور بیتەوە. پێویستە دەستیشم بشۆم، بەڕاستی حەز دەکەم ئەفۆگادۆ تۆزێک چەورە. زۆربەی کات لە ڤیدیۆیەکان لە شوێنەکان یعنی خەڵکەکی زۆر دەڵێن بۆ دەستکێش لە دەست ناکەن شێفەکان. ئێمە لە کاتی کە دەستمان بەرگۆش دەکەوێت دەستکێش لە دەست دەکەین، بەڵام لە کاتی چاکردنی سەوزە دەستکێش لە دەست ناکەین، لەبەرەوەی سەوزە هیچ بەکتریایەکی وای تێدا نییە، چونکە دەیشۆینەوە و پاشانیش هەر 5 دقە 10 دقە جارێک بە هەمان شێوە دەستمان دەشۆین. بۆیە ئێمە بە زەروری نازانین، بەڵام کە لە چێشتخانە لە بۆ ستۆدیۆ و ئەو شتانە، بەڵام کە لە چێشتخانە کار دەکەین هەمومان دەستکەشمان لە دەستە و زوو زووش دەیگۆڕین. ئێستاشەکە تێبینیتان کردبی لەو بەرنامانەی پێشوو لە کاتی شێلانی هەر گۆشتێک یان قیمەیەک یاخود دەستمان بەر هەر گۆشتێکی مریشک کەوت بێت یان ماسی، دەستکێشمان لەبیر نەکردووە. وابزانم تەماتەیەک کەمە لۆ ئەوەی دەکەینە تەماتەی دووەم بە خێرایی. ئەوانە دێنەوە لای یەک، ئەوەندە بەسە. ئێستا تەماتەکەش تەواو، ئەو تەماتانە دوای بۆ جوانکاری هەڵدەگرین. لێرە پێویستمان بە خەیار هەیە. حەز دەکەم ڕێژەی خەیارەکە کەم بێت لەبەرەوەی ئێمە کاهومان تێکرد، ینی خاسمان تێکردیا، ئەویش ڕەنجی سەوزە. ئەگەر خیارەکە زۆر بێ تەماتەکە دەبێت زیادیکەی لەوەی ڕەنگی تەماتەکەمان بەو شێوەیە دەیبڕین. ئەوەندە خیار دێنە لای یەک، با چوارگۆشەی زۆر زۆر بچووک نەبێت، زۆر گەورەش نەبێت. ئاوا ئێستا لێرە لە بۆ زەڵاتی ئۆفۆگادۆیەکەمان پێویستمان بە بیبەری ڕەشە، خەلی بەلسەمیک. ئەوە جۆرە خەلێکە کە زۆر زۆر بەسوودە لە ترێ دروست دەکرێت، ئیتاڵیەکان لە زەڵاتەکانیان زۆر زۆر بەکاری دێنن. خوێ بە ڕێژەکی کەم، ئۆریگانۆ بە ڕێژەکی باش، ئاوی لیمۆ بە ڕێژەکی باش، زەیتی زەیتون. ئێستا جوان جوان تێکەڵی دەکەین. زەڵاتی ئەفۆگادۆیەکەمان حازرە. سەیری قیمەکەمان دەکەین، قیمەکەمان یەک تۆز ماوە ڕەنگی بگۆڕێ. لێرە زەڵاتەیەکی تر دروست دەکەین، زەڵاتەی چەوەندەر سڵقە سۆر، سڵقە سۆری پێ دەرێن. سڵقە سۆرەکانمان سڵقە سۆرەکانمان جوان جوان پاک کردیە، وردی دەکەین، دەبی بیکوڵێنین لەبەرەوەی زۆر ڕەقە ئاوا ناخورێ. بەو شێوەیە وردی دەکەین. ئەوەندەمان حازرە نەڵێن دەستی بە خیناتی ئەوە سڵقە سوورەکەیە. ئاوێکمان هەیە لێرە سڵقە سۆرەکەی تێدەکەین. کاتێک کە تەختەکەم یان سەرمێزەکەم زۆر پیس دەبی بەڕاستی حەز دەکەم ناوبڕێک وەرگرم بێمەلاتان. ئێستا ئەو قیمەی جوان دەشێڵم دەیکەمە تۆپەڵ تۆپەڵ حازری دەکەم لە بۆ کوبەکان و ئێرە پاک دەکەمەوە و ئەو زەڵاتەی چەوەندەرە پێویستی بە چەوەندەر، هەنار، دیسان ئاوی لیمۆ. ئێستا دەرن چی لە هەموو بەرنامەکە ئاوی لیمۆ زەیت زەیتون، ئەوانە ڕۆحی زەڵاتەن، دەتوانین تێی نەکەی بەڵام ئەمن تێی دەکەم لە هەموو زەڵاتەیەک. خوێ، بیبەری ڕەش، بەڵام یەک شتی تکەی دەوێ لەناو سەلاجە هەیتم لە دوای ناوڕۆبەکە دەینم. ئەمن حەزم لێ جێزەری تێکەم، هەم وەکو شکڵ هەم وەکو تام هەم وەکو دیکۆر زۆر زۆر جوان دەبی. ئێستا پێشەوەی ناوبڕەکە وەرگرم. ئەو قیمەی جوان جوان سوور دەکەمەوە. با پیازی تێ نەکەین یاڵا، لەبەرئەوەی من کاتێک کە order م لۆ دێ لە بۆ کوبەی زۆربەیان دەڵێن بێ پیاز، یاڵا پیازی تێ ناکەین. ئێستا قیمەکەی سوور دەکەینەوە جوان، کەمێک ئاوی لەسەر دەکەین و کوبەکەمان حازر دەکەین و هەتا ئەو کات چەوەندەرەکەشمان دەکوڵێ، زەڵاتەی چەوەندەرەکەش دەکەین و دەگەڕێنەوە لاتان. خۆشەویستان دووبارە سڵاو، گەڕاینەوە لاتان. برنجەکەمان شێلا، قیمەکەمان هەندێک سارد بۆەوە، کوبەکانمان دروست کرد بەو شێوازی دەرچوو. ئێستا کوبەکانمان دەخەینە ناو ڕۆن. لێرە چەوەندەرەکەم کوڵایە، دەیپاڵێوم جوان. ئیشم تەنها بە چەوەندەرەکەیە. دەیخەمە ناو کاسەیەک لەوەی زەڵاتەی چەوەندەر دروستکەین. پێکهاتەکانی زەڵاتەی چەوەندەر چییە؟ چەوەندەرە، هەنارە، وەکو گوتم جێزەرە کە زۆر زۆر خۆشە لە بۆ ئەو زەڵاتەیە، دەتوانی تێشی نەکەی. بەڵام سیرکەن جێزەر لەگەڵ ئەو زەڵاتەی ڕەنگێکی زۆر تایبەتی هەیە. جێزەرەکە نابێ زۆر بێ، باشە کەمەک زەیتی زەیتونە لەوەی ڕەنگدار بێ، ڕەنگێکی جوانی هەبێت و هەروە زەیتی زەیتون تەندروستە. دووبارە ئاوی لیمۆیەکەمان، ئاوی لیمۆی fresh ە، کەمەک خوێ. دەبێت تۆزێک کەرەوزیشی تێکەین، دوسێ لقی جوان بێنین. کەرەوزەکەمان زۆر زۆر جوانە. زۆر کەس لێمەندوزی تێدەکات، ئەمە تێ ناکەین، بەڵام بە ئاوی لیمۆیەکەی زیاد بی هەتاکو، چونکە چەوەندەر شیرنە. چەوەندەرەکە تۆزێک ورد بێت، چەوەندەر کەرەوزەکە تۆزێک ورد بێت، یەڵا شتی وار دەبی. ئاوا جوان دەیجنین، دووبارە بەسەری دادەینەوە، تێکەڵی دەکەین. جوان جوان تێکەڵی دەکەین. وەکو گوتم بە ئاوی لیمۆی هەندێک زیاد بی، لەبەرەوەی چەوەندەر شیرنە، تە بەڕاستی لێ منزی تێکەی خۆش دەبی، بەڵام ئەمە حەزمان لێ نییە هەندێک شتی ناتەندروست بەکاربینین. ئێستا زەڵاتەی چەوەندەر و زەڵاتەی ئەفۆکادۆیەکەمان ئامادەیە. کوبەکانمان یەک تۆزی مایە سوور بێتەوە، ئینجا دەچینە لای دکتۆر هۆلیم، بزانین زانیاریەکانمان ئەوڕۆ تایبەت دەبن و پرسیارەکانیشم تایبەت دەبی لە دکتۆری بەڕێز. دەمەوێت زۆر بە کورتی چەند زانیارێکتان لەسەر کوبەی پێ بڵێم پێشەوەی دکتۆر بێتن. کوبەی برنج دەبێت ئاگرەکەی زۆر بێت، ڕوونەکەشی داغ بێت، ئەوە یەک. لە کاتی دروستکردنی دەبی هەوای ناوی بەتاڵکەی، ئەوە دوو. کوبەی برنج ئەگەر بەستوو بوو ویستت سووری کەیەوە دەرت هێنا، نابێ خاوی کەی و بیخەیتە ناو ڕۆنەکە، ئەوە سێ. کوبەی برنج ئەگەر یەکسەر خستە ناو کە کاتی دروستت کرد و خستە ناو ڕۆنەکە، دەبێت پلەی گەرمی ڕۆنەکە زۆر زۆر بەرز نەبێت، لەبەرەوەی پێستەکەی سوور دەبێتەوە، ناوەکەی خاو دەبێت. کاتێک ئەو کوبەیە سوور کردەوە ویستت لە دوای ئەو کوبەیەکی تر جۆرێکی تر بە بڕوێشیان، ئەوە دەبێت ئاگرەکەی کزتر بێت. کوبەی برنج ئاگری هەرچەند گەش بیت جوانتر دەبرژێ دەرەوە ناوەی. کۆتا زانیاری لەسەر کوبەی برنج کە بەستووی خستە ناو ڕۆنەکەوە هەتا ڕەنگی نەگۆڕا دەستکاری مەکە، دوای کوبەکەت لێ هەڵدەوەشێ. هیوادارم سوودی هەبێ. ئێستا دوو دەقەی تر کوبەکانمان سوور دەبێتەوە و ناوبڕێکی کورت لەگەڵ دکتۆر دێمەوە لاتان. خۆشەویستان لە بڕگەی دووەم هاتینەوە لاتان. زۆر زۆر بەخێر بێی دکتۆر. زۆر سپاس. خواردنەکانی ئەوڕۆمان دوو زەڵاتەی زۆر زۆر جیاواز و خۆشە، زەڵاتەی چەوەندەر و زەڵاتەی ئەفۆگادۆ. باشە، پێکاتەکانی زەڵاتەی چەوەندەر هەنار، گێزەر، ئاوی لیمۆ و زەیتی زەیتون و تۆزەک خوێ، ئەوەش ئەفۆگادۆ و خاس و تەماتە وەکو پێکاتەکانی دیارە، خەلی بەلسەمێکمان تێدا بەکارهێناوە. ئەوەش کوبەیە. لەگەڵ ئەو کوبەیە تەوەری ئەوڕۆمان لەسەر ڕۆنە، جۆرەکانی ڕۆن، زیانەکانی ڕۆن، هەموو ئەو بابەتانە. comment ت بە کورتی لەسەر خواردنەکان و دێنەوە سەر پرسیارەکە. بەڵێ، ئێستا گەر باسی ئەو ژەمەی بکەین کە با بڵێین ئامادەت کردووە، ئەگەر باسی زەڵاتەکان بکەین دەبینین ئەو دوو زەڵاتەیە ژەمی زۆر بەسوودن، زۆر بە تەندروستیانە ئامادە کراوە، بەڵام ئەویان تەندروستترە لە جۆری دووەم. و سەبارەت بە کوبەی دەست خۆش کە بەو شێوە سوور کراوەتەوە کە با بڵێن کلینکسل یاخود جۆرە غیلافی خۆی لە ژێری دادنێت تاوەکو ئەو ڕۆنە بمژێت، وە شێوەی ڕازاندنەوە و ئەوانەش شتێکە تا ئەو کەسەی کە دەیخوا با بڵێن حەزی بۆ دروستەبی. بەڵێ، سەبارەت بە پرسیارەکەت، مەسەلەن ئەو ڕوونانەی کە لە بازار هەیە باشە ئایا کامیان تەندروستە و کامیان تەندروست نییە؟ ئەگەر بین باس بکەین دەڵێن ئەو زەیتانەی لە بازارن زۆربیان هەدرەجە کراون. واتە hydrogenation واتە دووبارە نا. واتە گۆڕانکاری لە جۆری ڕوونەکە با بڵێن ئەو ڕوونەی کە ئامادە کرد گۆڕانکاریان تێدا کردووە لە هەمان کاتدا ئۆکسجینی نییە کاتێک کەسێک کە با بڵێن سووری دەکاتەوە یان بەکاری دێنی ئۆکسجین لە هەوا وەرەگری. جا دەمەوێت لەوە دەست پێ بکەم زەیتەکان پێیان دەڵێن زەیتی هایدرۆجینی کە ئەمەش زیان بە دڵ دەگەیەنێت چونکە زۆربەیان لە خوێنبەرەکان کۆ دەبێتەوە ئەمەش دەبێت هۆی جەڵتەی دڵ. جا بۆیە زۆربەی پسپۆڕان و پزیشکانی خۆراکی یاخود دکتۆرەکان با بڵێین نیگەرانن لەوەی کە هایدرۆجینی بۆ زیاد دەکرێت یاخود گۆڕانکاری لە پرۆسەی با بڵێین ئامادەکردنەکەی دەکرێت ئەمەش دەبێتە هۆی جەڵتەی مێشک جەڵتەی دڵ و هەروەها توشبوون بە نەخۆشی شەکرەی دوانی. ئەوجا ئەگەر باس بکەین ئێمە شێوازەکانی با بڵێن بەکارهێنانی زەیت ئەگەر بەکاری بێنین. بەڵێ من هەر دەمویست ئەو پرسیارە بکەم. شێوازی دروستی بەکارهێنانی زەیت و ڕۆن چۆنە دکتۆر؟ یعنی لەوانەیە پرسیاری زۆر هەڵبگرێ ئەو فلان زەیت نابێت دووجار گەرم بکرێتەوە و شێوازەکانی چۆنە و لە کۆتایی وەڵامی ئەوشم بدەوە باشترینیان کامانن؟ بەڵێ زەیت بە شێوەیەکی گشتی ئەگەر هەتا پێتان بکرێت خۆی لێ بپارێزن بەکاری بێن بەڵام ئەگەر هاتوو بەکارت هینا دەتوانی یەک جار بەکاری بین یەک جار کە سوورت کردەوە بەڵام بەکارهێنانەکەشی چۆن کاتێک کە لەسەر ئاگرت داناوە نەگاتە با بڵێن مەرحەلەی smoking point واتە مەرحەلەی سووتان مەرحەلەی با بڵێن دووکەل لێ هەستان چونکە هەر ڕۆنە زەیتێک جا مەسەلەن با بڵێن زەیتی زەیتون با بڵێن زەیتی کەتان زەیتی گولە بەڕۆژە هەر یەکەیان پلەی گەرمی تایبەتی خۆی هەیە لەو پلەی گەرمی تایبەتیە لە range ەکەی تێپەڕی نابێت ئەو ڕۆنە بخورێت چونکە ڕاستەوخۆ دەبێتە شێوەی ترانسی شێوەی زەهری کاتێک ئێمە دەیخۆین حیساب کە تۆ ژەهر با بڵێن بەکار دێنین و دەیخۆین. ئێستا ئەو ڕۆنە لەسەر ئاگرە خۆی گەرمە خواردنەکەش تێدەگەی هەر گەرمە و پێویستی بە تۆزێک کاتیشە تا خواردنەکە پێ دەگات چی بکەین یانی ئەو ڕۆنە هەر گەرمە. بەڵێ. ئەو کەسەی کە ڕۆنەکە یا عەفوەن زەیتەکە بەکاردێنێ وا هەست بکات نەگاتە مەرحەلەی کوڵان مەرحەلەی سووتان بەڵێ مەرحەلەی سووتان دەتوانێت لەو حاڵەتی بەکاربێنێ بگورە شفتە و زۆر خواردنی ترێ ئیلە دەبی ڕۆنەکە تەواو داغ بێ کەواتە شفتە نەخۆین. بەڵێ شفتە بخۆن بەڵام دەتوانن ڕۆنی با بڵێن با بەو ناوێ ڕۆنی تەنەکەی بەکاربینن. ئەگەر ویستت هەر خواردنێک پێویستی بە ڕۆنێک بوو زیاد لە پێویست پێویستی بە پلەی گەرمی زیاد بوو دەبێت ڕۆنی تەنەکە یان ڕۆنی ڕووەکی بەستوو بەکاربێنن. بەکاربێنن چونکە ئەوانە هەتا دەگەنە حەدی smoke point با بڵێن حەدی سووتان با بڵێن ئەو مادە خۆراکیەی ئامادەت کردووە لە ناوت داناوە دەگاتە کوڵان ڕوونەکە با بڵێن هیچ گۆڕانکارێکی وای بەسەر ناتۆ بەڵام لە هەمان کاتیشدا وا تەندروستترە بەکاری نهێنینەوە. بەڵێ. دکتۆر باشە پێت چۆنە زەیتی زەیتون زەیتی بادەم لە جیاتی ئەو زەیتانە بەکاربێت جیاوازی چیە ئەوانە توانێت پلەی گەرمی زۆریان نییە؟ ئەوانە زەیتی باشن بۆ ڕۆژە جیاوازن جیاوازەکە ئەوانە زەیتی باشن بەڵام پلەی گەرمی ئێستا ئەگەر باسی زەیتی زەیتون بکەین پلەی گەرمی بەڵێ پلەی گەرمی 191. بەڵام لە حەدێک بەکارهینان با بڵێن ئاگرەکەی زۆر و یاخود لە فڕنا داتنا مەسەلەن بۆ نمونە ئەگەر لە دەرەجەی حەرارەی با بڵێن فڕنەکە 195 دانا مەسەلەن مریشکێکت حازر کردووە و یاخود شتێکت حازر کردووە پیزایەکت حازر کردووە ئەو ڕوونەت لێداوە یاخود بەکارتی ناوە بەپێ هەموو توێژینەوەکان کاتێک پلەی گەرمیەکەی لەو پلەی گەرمی ڕوونەکە بەرزتر بیت با بڵێین ئەو پێکهاتەی ناوی تێک دەشچێ واتە omega 3 ناوی ئەو پێکهاتانەی تێدایە تێک دەشچێ گۆڕانکاری ڕوو ئەدات دەبێتە ئەوی دروستبوونی واتە کاریگەری ترانسی دروست دەبێت کاتێک کاریگەری ترانسی دروست بوو لێرەدا ئەو چەوری ناتەندروستانەی لە جسم هەیە با بڵێن کە کۆبووتەوە دەبنە چەوری ژەهراوی واتە کەسەکە تووشی نەخۆشی دەکەن. زۆر باشە دکتۆر ئەو زەیتەی کە لە بەشە خۆراکی مانگانە دەدرێت بە هاوڵاتیان لەگەڵ ئەو زەیتەی کە لە بازاڕ هەیە هەمان زەیتە؟ وەڵڵاهی ئەوە بەپێی مانگ دەگۆڕێ ئێستا زۆربەی مانگ هەیە ئەو ڕۆنێک کە دێنیەوە زۆربەی خەڵک دەڵێ بۆنی ماسی لێ دێ مەسەلەن بۆنەچی لێ دێ خۆی لە خۆیان ئەو ڕۆنە با بڵێن تووشی پرۆسەی با بڵێن مەرحەلەی rancidity بووە چۆن مەچ مەرحەلێک واتە گۆڕانکاری لە پێکاتی فیزیاکەی ڕوویدایە نابێت بەکار بێت نابێت بەکاری بینن. تەواو هیچ کاتێک ڕۆن دەبێتە مواد حافظە یعنی زۆر جار بینیومانە ڕۆن لە شتێک دەکەن دەڵێن وەکو پارێزەر بەجێ دێڵن لە ناو ڕۆن شتی وا هەیە؟ هەندێک خواردن با بڵێین. چ جۆرە خۆراکێک؟ بۆ نمونە مریشک. لە کاتی حازرکردنا؟ نەخێر، بۆ نمونە ئەگەر مریشکێک بتەوێت بۆ کاتێکی درێژ هەڵیگری لەناو ڕۆن دەیکەن، دەڵێن ئەو ڕۆنە پارێزگاری لەو مریشکە دەکات. واتە دەیکوڵێنن تۆزێک؟ نا هیچ، ئەراوە لەبەری ڕۆن خۆی هیچ مادەی پارێزەری تێدایە؟ ڕۆن ئەو ڕۆنە زەیتانە کە دەڵێم کۆمەڵێک گۆڕانکاری تێدا ڕووەدا، هەندێکیان وا باوە مەسەلەن هەندێک پێکهاتەی تێ دەکەن تاوەکو ڕۆنەکە لە ڕووی تامەوە بڵێن لە ڕووی تامەوە بڵێن نا لە ڕووی تامەوە بڵین ماشەڵا تۆزێک ڕوون مەسەن تیژە ڕوون با بڵین کەمێک ئەوەیە ئێستا ئەگەر گولە بە ڕۆژە گولە بە ڕۆژە دابنین بۆنی دێ ئایا خێرە ڕۆنەکەی بۆنی نایێ؟ مانی وایان لێ کردووە هەموو پێکهاتەکانیان لێ دەرکێشاوە ئیزافەی hydrogenation یان بۆ کردەوە بی ئەو ڕوونە مدەی با بڵێن زیاتر بدات چەند جار بەکاری بینیەوە بەڵام چەند جار بەکارهینانەوە کارەساتەکە لێرە دەست پێ دەکات. ئێستا وەکو ڕێنمایی ئێمە دەمانەوێ ئەگەر پێت بکرێ ڕۆنەکە بەکار نهێنی زەیتەکە بەکار نهێنی ئەگەر بەکاری شتینا یەک جار بەکاری بینی کە بەکاری شتینا نەگاتە حەدی کوڵاندن سووتاندن. هیچ پرۆسەیەکی تەندروست هەیە بۆ دووبارە بەکارهێنانەوەی ڕۆن و پاڵاوتنی؟ باڵێن بیپاڵێوی و دووبارە بەکاربێنیەوە؟ هیچ پرۆسەیەک نییە ناتواندرێ ناتوانن حتا لە زۆربەی توێژینەوەکان کە ڕۆنێک لە بازار دەکڕی نامەوێ ناوەکانی بڵێم لە سفر با بڵێن لە هێشتا بەکار نەهاتووە کە فەحسی بۆ دەکەی oxidation ی بەسەردا هاتووە عملی ئۆکساندنی بەسەردا هاتووە واتە ناشێ بۆ بەکارهینان نمونەش وەکو ئەو ڕۆنانەی کە لە بایع هەیە. لە زۆر شوێن باشە بەڵێ. فەلافل یاخود کوبە سۆر دەکەنەوە ئەو ڕوونەی کە بەکاردێ لە بەیانی تا شەو ناگۆڕن هەتا کە ئەیبینی ڕەنگەکەشی تەواو ڕەش بووە. ئایا ئەوە هۆکاری مەترسی دروستبوونی چ نەخۆشیەکە؟ وەڵاهی ئەمن مەمنونم کە دەڵێی لە بەیانی تا ئێوارە توێژینەوە کراوە پرسیار کراوە ئەمن یەکێک بووم بە خۆم کە پرسیارم لە کەسەکە کردووە ئەوانەی کە لەسەر جادە جا مەسەلەن بەبێ ناوهێنان هیچ شوێنێک بەڵێ بەڵێ. دەڵێ هەفتەیەک 10 ڕۆژ جارێک ئەمن ئەو ڕوونە دەگۆڕم ئەگەر نەشی گۆڕم ڕوونەشی با بڵێن زەعفوان زەیتێکی لەسەر دەکەمەوە مانێ ئەو ڕۆنە ڕۆنی زەیت ئەگەر unsaturated بی مەسەلەن polyunsaturated بی double bond ی هەیە ئەو double bond انە گۆڕانکاری ڕۆدا یەکسەر دەگۆڕێن بۆ trans trans لێرە کارەسات دەست پێ دەکات ئەوانەی کە ئێستا تووشی نەخۆشی با بڵێن دڵ با بڵێین جەڵتەی مێشک، ئەوانەی کە تووشی شەکر و زەخت بووینە، سێ بەشی سەرەکی دەگەرێتەوە بۆ ئەو زەیتانەی کە ئێستا بەکاردێ، بەڵام هەموومان بێ ئاگاین کە ژەهرێکە لە ماڵەوە ئێمە بەکاری دینین. و هەروەها دەمەوێت باسی ئەوەش بکەم مەس ئێستا ئێمە هەموومان کاتێک کە دەچینە بازاڕ مەسەلەن ئەوەی لەسەر عارەبان هەر حەز دەکەین بیخۆین بەڵام ئەگەر لە ناوەڕۆکەی بکۆڵیەوە کە مەعەدە ئەوە کە چۆن ئامادە کراوە و چۆن ئامادەکرێ پێکهاتەی با بڵێین فەلافلە و مریشکەکەیە و کۆمەڵێک خواردنی دیکەیە با واز لەوە بێنین لە ڕووی حازرکردن بەس ئەگەر بیر بکەنەوە زەیتەکە چۆنە و چ گۆڕانکاری بەسەر ڕوودەدات بە هیچ شێوەیەک نایخۆن و با بڵێن بەکاری ناهێنن. زۆر سپاس دکتۆر دەست چاوت خۆش دەست خۆشی بۆ تۆش. گرنگانە. بینەرانی خۆشەویست هیوادارم سوودتان لێ بینیبێت بە دوور کەونەوە لەو ڕۆنانەی کە پلەی گەرمیان زۆر بەرز دەبێت و و دکتۆر کۆتا وەڵامیشی نەدامەوە بەڵام پێم وایە زەیتی زەیتون لە هەمویان باشترە. زەیتی زەیتون زەیتی زەیتون لە هەمووی باشترە بەڵام کو چۆن لە هەمووی باشترە؟ زۆر گەرم نەکرێت. چۆن زۆر گەرم نەکرێ حتا هەندێک لە هەندێک توێژینەوەکان دەڵێن کاتێک کە برنج ئامادە دەکەی دەتوانی بە شێوەیەکی بەبێ کوڵان بە ساردی با بڵێن لەسەری بەسەریدا بکەی تەندروستترە. دەست چاوت خۆش بێ زۆر سپاس بۆ ئێوەی بەڕێزیش تا بەرنامەیەکی تر ماڵتان هەر ئاوەدان سپاس بۆ بینەرتان خواتان.